ئازیزان، شاد بووینەوە بە دیدار و خۆشەویستی ئێوە. لە ئەمریکاوە زایەڵی داهێنان بە گوڵبژێرێک لە داهێنان و جوانیەکانی جیهانەوە دێتەوە دیدەنی ئێوەی ئازیز. گەنجێکی ئەمریکایی دەستبەرداری مامۆستایەکەی دەبێت، بە جیهاندا گەشت دەکات و چەند ساڵێکە لە شاری ئامەد نیشتەجێ بووە، شارە کوردنشینەکەی تورکیا. دان دیلۆن لەیکوود ماوەی 10 ساڵ مامۆستای بیرکاری بووە لە ئەمریکا، بەڵام ئێستا خۆی فێری ساز کردووە و لەسەر شەقامە گشتییەکانی ئامەد ساز دەژەنێت. خەدیجان فاقین بۆ زایەڵە سەردانی خەون و هیواکانی ئەم گەنجەی بۆ کردین لە ئامەد. Li kolana hunerê ya Amedê xortek biyanî tembûra xwe daye milê xwe û xwe amade dike ku stranan bêje. Navê wî Dandelion Lakewood e, gerokek Amerîkî ye. Û çend stranên Kurdî wê îro ji bo kesên ku ji kuçeyê derbas bin re bêje. I'm Dandelion Lakewood from Kansas City and I've been traveling for Dandy 5 5 years sal in ji outside the Amerîkayê United derket States. û di nav 5 salan de li 20 welatan I've geriyaye. been Her carê traveling, xwestiye berê xwe learning bike about welat û cultures and kulturên music cuda. in 5 sal about berê 30 rêya wî different Tirkiyeyê jî countries ketiye. during this Dandy time. dibêje hem But I dîrok, keep hem coming çand back to û kelepor Turkey. hem jî xwarinên li vir pir dewlemend û xweş in. I really enjoy Dandy to li be here Amerîkayê 10 because salan the mamosteyê music is matematîkê amazing, bûye. the food Lê is ew amazing, dibêje the ger û people are also sefer amazing, naskirina and çanda it gives cîhanî me ji bo wî a xweştir e window ji bo into karê ancient mamostetiyê. history. Ew dibêje ku li Tirkiyeyê hevalek wî ew fêrî tembûrê kiriye. Cara pêşî Şivan Perwer û Aynur Dogan guhdarî kiriye, her wisa govenda Kurdî jî dizane. Dandy dibêje ku Kurd mêvanperwer in, ji mirovan hez dikin. Her wisa dibêje ku her miletek xwediyê mafê xwe ne ku dikarin bi dîrok û çanda xwe bi hevdû re di nav aştiyê de bijîn. Gelo rojên wî li Amedê çawa derbas dibe û debara xwe çawa dike? And as far as surviving, Rewşa min ya jiyanê gelek baş e ji ber ku min hevalên baş hene. Hevalên ku min mêvan dikin gelek merd in. Ez digel wan dimînim û di karûbarê malê de alîkariyê wan dikim. Lêca ez gelek kêm pareyê xerc dikim. Ez dişêm bi gelek kêm pareyê jiyana xwe derbas bikim û demek dirêj. Min pêwîstî gelek pareyê nîne ji bo jiyanê. Di dema koronavîrusa de jî bi alîkariya hin canik û camêran cihê mayînê peyda kiriye, ji bilî wê jî dibêje ku ji bo debara xwe nehewce pereyek zêde hebe, ger hewce be ew dikare ji nav zibilan jî, ji nav şivên hatine avêtin jî xwe têr bike. Dandy ji bo Amedê dibêje ew wekî ku di sefereka dîrokî de derbas bibe. Diyarbakir has a very old feel to me. Diyarbakir cihekî gelek kevn e û bi dîwarên Sûrê û baxçeyên kevn û rûbarê Dîcleyê, Dîcle gelek bi nav û deng e jî, di Încîlê de jî heye. Vêca di mêjûyê de cihek gelek kevn e. Ez wê hîs dikim, her wekî ku ez hatiye makîneyeke dîrokî. Hûn dikarin kesên ku bi telefonên desta bibînin û hûn dibînin ku kesên bi dezgahên ker dikişînin bibînin, motosîkleta ku bi aliyekê wan erebûk hene hûn bibînin, li her derê hene. Hinekî jî ew cihek gelek cewaz e. Gelek kes hene ku li kolanan xwarinê difiroşin, karsaziyên pir serbixwe hene. Ne ewqas firoşgehên mezin hene û ez pir pê kêfxweş im. Wateya wê yekê jî ew e ku karsaziyê kesan hene. Gelek kes bazirganiyê dikin, ne şirketên mezin. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Amed. ڕاپۆرتێکی جوان بوو. ئێستاش خاوەنی چەندین کاری هونەری ناوازە و پڕ بەرهەمە. شێوازێکی تایبەت بە خۆی هەیە، شارەزایە لە چەندین ئامێری میوزیکدا، مۆسیقای لە کۆت و بەندی کۆنسێرت و هۆڵەکان ڕزگار کردووە و هێناویەتە دەرەوە و شەقام و شوێنە گشتی و کەناراوەکانی پێ ئاوەدان کردووەتەوە. زانا ئاسیا میوانی زایەڵەیە. کاک زانا ئەم کاتەت باش. ئەو کاتە باش کاک هەستی گیان. زۆر سپاست دەکەم کاک زانا ڕۆژانە بە هەڵەیا نەچووبم زوربەی کات هەم لە یوتیوبەکەت هەم لە فەیسبوک سەیری ئیشە جوانەکانتەکەم و زۆر ژیان بەخش و زیندوو نیشەکانت جا ستایلی ئیشکردنی تۆ و ئەم شێوازی ئیشکردنی تۆ مۆسیقات لە کۆتوبەندی هۆڵەکان و لە کۆتوبەندی کۆنسێرتەکان هێنایە دەرەوە هێناتە سەر شەقامەکان، شوێنە گشتیەکان، ئەو شوێنانەی کە خەڵک تامەزرۆی ئەوەن شتێکی جیاواز ببینن. دەتوانی باسی ئەم ئەزموونەتمان بۆ بکەی؟ زۆر سپاس هەڵبەتە بۆ وشە جوانەکانت، بۆ من جێگەی خۆشحاڵیە. سەبارەت بەوەی کە مۆسیقام بردووەتە دەرەوە لەسەر شەقام مۆسیقام ژەندووە، بێگومان ڕاستە بۆ یەکەم جار هەوڵێکی تا ڕادەیەک سەخت بوو ئاسان نەبوو بۆ لە ناو کوردەواریان بە تایبەتی بڵێم لە عقلێتی شەرقیە ڕۆژهەڵاتیە تۆزێ سەختە بچی لەسەر شەقام مۆسقا بژەنی چکە نەبوو بوو نەبووە بە کەلتورمان نەک نەبوو بوو چونکە هێشتا هەر تازەیە بەڕاستی شتەکە بڵێمە بەداخەوە شەرمێکی زۆر زۆرم هەبوو یعنی ئەو هینم نەبوو ئەو متمانەی ئێستام نەبوو کە کە ئەو کارە بکەم بەڵام خۆشببختانە دوای چەند جارێک کە ڕۆژمەوە سەر شەقام و feedback ێکی باشی خەڵکم وەرگرت لە پرسینیان لە ئامێرەکەم لە پرسینیان لەوەی کە من چ مۆسیقایەکە خەڵکی کوێیت کە ئەم ئەم سێ پرسیارە هەمیشە بە دوای یەکە هات خەڵکی کوێ ئەمە مۆسیقای کوێ ئەم ئامێرە ناوی چییە بەردەوام ئەم پرسیارانە کرد ئیتر خۆشبەختانە ئەمە ئەزمونێکی تازە بوو بۆ ژیانی من و زۆر زۆر سوودیشم لێ بینی بەڕاستی خەڵکی زۆر مۆسیقی باش ناسی دەرهێنەرم ناسی یعنی ئارتیستی باش زۆربەی کات ئەونەی لە سەر شەقامەکان و ئەیان ناسی ناتوانانی چوزانم لە هۆڵە داخراوەکان ناسیت. بەڵێ هەڵبەت مۆسیقاکەت و هونەرەکەت و دەنگە خۆشەکەت دەرگایەکی ڕەنگینی لێکردیتەوە بەڵام گوێگرانی یان هەوادارانی موزیکی تۆ بە تایبەتی هەوادارانی خەڵکی بەڕیتانیا و خەڵکی بیانی چۆنە بۆ موزیکی بۆ مۆزیکی کوردی و گۆرانی کوردی بە تایبەتی لەسەر شەقام و شوێنە گشتیەکان کە ئەمە ئەزمونێکی هەم تازەیە ئەزمونێکی هەم جیاوازە لە زۆر شوێن ئەبینم کە خانمێکیش سەماکە لە لە کاتی لە کاتی کاتێک کە تۆ مۆزیک ئەژەنی و خەڵکێکیش بە سەرسامیەوە چاوەڕێی ئیشەکەت ئەکەن و چاوەڕێی گوێ لە گوێ لە مۆسیقا و گوێ لە ئەو خەیاڵە جوانی تۆ گرن لەگەڵ مۆسیقاکەی ئەکا ڕوا. بەڵێ ڕاستی من سەرەتا وەکو عەرزم کردی کە مۆسیقام ئەژەند بە شێوەیەک تا ڕادەیەک مجامەلەی ئەوروپیەکانم ئەکرد ئەچووم مۆسیقای کلاسیکی ئەوروپیم لێیە کە یعنی ئەمە شتێکی محاڵ نییە کە بتوانی بە ئامێرەکەت بیژەنی چ بە تار بێ یا بە ئامێرێکی بەڵێ بەڵێ بایی ئەوەی کە توانات هەبێ بەسەریە بۆ نمونە نمونەیەکی بچووک تێمێ هەوڵمەیە بۆ نمونە ئیشێکی برامس لێم بەتار یا ئیشێکی مۆزارت لێ بم بەتار تورکیش مارشم لێ بەتار هەستمە کرد زۆر هین نی زۆر بەلایەنە شتێکی سیر نییە و زۆر جێگەی چێژ و تێڕامان نییە بۆ ئەوان ئیتر کۆدە تۆ بە کلیلەکە دەستکرێت بزانێ من حەزیان لە چییە کە مۆسقا کوردیەکانم لێ یان هەنێ جار مۆسقای ئێرانیم لێدا مۆسقای عەرەبی هەستمە زیاتر سەرنجی ئەوان بۆ خۆم ڕاکێشم بە شێوەیە کە ئەکەوتنە پرسیار و فزولی و ئەمە کوێیە و چۆن چۆنی ئەیژەنی ناوی چیە و ئیتر ئەمە وای لێکردم کە زیاتر کە پێداگری کەم لەسەر ناسنامەی خۆم یعنی من بۆ نمونە گەر مۆسیقایەکی کوردیم بژەندا لە تەنیشتی ئەچم مۆسیقایەکی کلاسیکی ئەوروپیش مەژەند هەستمە کرد ئیتر ئەمە بۆی کە balance ەکە ڕاگرم بەڵام بەڕاستی واش نەبوو بۆ ئەوان ئەوان ئەوە زیاتر چونکە شتێکی نامۆ بوو بووە گوێیان لێ نەبوو زۆر زۆر حەزیشیان لێ بوو یعنی بەڕاستی من زۆر زۆر خۆشحاڵ بووم بۆی کە بە تایبەتی مۆسیقای کوردی ئەنەرجیەک وزەیەکی زۆر زۆر باشی تیا مۆسیقای کوردی ئەو ڕیتمانەی کە مۆسیقای کوردی لەسەر بەندە بۆ نمونە ڕیتمی دووچە ڕیتمێکی زۆر شاد و وزە بەخشە. ئەمە ئەمە جێگەی شانازیە بۆ کوردە یعنی کە لە مۆسقای کوردیا هەیە. جا بێگومان بێگومان حەزیان لێی بوو، ئەگەر حەزیشیان لێ نەبوایە بە دڵنیایەوە نەمەتوانی بەردەوام بم. زۆر سپاس بۆ ئەو کاتەی پێت بەخشین بۆ زایەڵەی داهێنان کاک زانا ئاسیا هەر بژی. زۆر سپاس بۆ ئێوەش کاک ئاسۆ گیان ماندوو نەبن و بە هیوام هەمیشە بەردەوام بن من و هەمیشە لە داهێنانا بن. هەر بژی. ڕێزم هەیە بۆتان. سپاس بۆ کاتەکەی ئێوەش. زۆر سپاس بۆ ئێوە. هەر بژین. نووسەر و ڕۆماننووسی ئەمریکایی جەیمس باڵدوین دەڵێت، خۆشەویستی بەو ڕێگەیە دەست پێ ناکات و بەو ڕێگەیەش کۆتایی نایەت کە ئێمە باوەڕمان پێیەتی. خۆشەویستی شەڕە، خۆشەویستی جەنگە، خۆشەویستی وەک مناڵ گەورە دەبێت. فلیمێکی کۆمیدییە، بەڵام پڕە لە کێشمەکێشی عاشقانە و کارامەیی و بێباکی و خۆشەویستی باوک و کوڕێک هەرچەند شێوازێکی کۆمیدیە بەڵام کۆمەڵێک پرسی گرنگ دەوروژێنێت لە ئەمریکا و لە جیهان فلیمی ئیرۆڤیژن هەوادارێکی زۆری هەیە. ئەکتەرە بناوبوودەنگ ڕیچڵ مکئادەمز چ جاران گوه لە بەریکانا سترانا Eurovision Song Contest نەبووبوو. تاکو ساڵا 2014 پشتی سترانبێژا نەمساوی کانچیرا وۆرس بە خەلاتێ جیهانیێ سترانگوتنێ هاتیە خەلات کرن. ئەو ساڵا کۆنچیتا وۆرس دە پرۆگرامی دا سەرکەتی، من گوه لێ ببوو. پاشی هاتە هزرا من، مگوت واو ئەڤە چیە؟ دەمێ من بە ئاشکرایی بەشداری دە فلیم دا کرد، من ڤەکۆلین کرد لە سەر ڤێ بابەتێ. مکارمز دبێژیت کو وێ ڤەکولینەکا گەلەک کرد ڕۆڵێ خو دا کریە د فیلمێ Eurovision Song Contest The Story of Fire Saga کو بە بەشداربوونا هەر دو ئەکتەرێن سەرەکیێن فیلمی ڕیچڵ مکارمز و وێڵ فێرۆڵ کو bi rolê du muzîkvanên biçîkên bajêrê Ayslanدا re bûyne beşdariyê di berîkanê da dikin. Min çi carî ew delîve nebû ku bi rolê stranbêjekî rabibim. Tu dizanî ku rolê awazjenînê wekî gîtar û piyano tenê ji bo karê ekteriyê berengariyeka pir mezin e. Grûpê fîlmî çûyne Îsraîlê da ku beşdariyê li berîkana strangotinê ya sala 2019 da bikin. Her cihekê em bi trimbêlê çûbaynê, ew da hemî wan strana danin ser ku di fîlm de bûn. Ev yek dihêle ku guhdar fêrî wê muzîkê bibe û berî bi wext jê bigire ka wê kî serkeve. Û ev fîlme li ser Netflix hatiye nîşandan û li 26 heyva şeş bilindtirîn jimaran bîneran hebûye. Hatîn Mayî Dengê Amerîka. لیا ئۆرگانا دەڵێت هیوا وەک خۆر وایە، ئەگەر تەنها باوەڕت پێی هەبێت کە توانای بینینیت هەبێت، بەبێ ئەو ڕووناکییە هەرگیز ناتوانیت بە شەوەزەنگدا بڕۆیت. کیژۆڵەیەکی ئێزیدی پاش هەموو نەهامەتی و کۆمەڵکوژی و ژیانی ئاوارەی و دەربەدەری هێشتا ڕۆحی لێوڕێژە لە جوانبینی و خەیاڵڕەنگینی. لە کەمپی ئاوارەکانی موسڵدا دەژی و سەرباری یەکڕەنگی ئاوارەیی و سەختییەکانی ژیانی خۆی و خانەوادەکەی، بەڵام وێنە دەکێشێ و ڕۆح و خەیاڵی لێوڕێژە لە خەون و جوانبینی. Rejî yan ku pênûsê rejiyê êk ji kerestên serekî ne ji bo dirustkirina evan tabloyan. Her tabloyek çend rojan kar li ser tête kirin û li bin xîveteka berteng û keş û hewayekê nexweş lê ya berdewam e li ser arezûya xwe. Cûlêt Hesen keçeka êzdî ye û xelka Şengalê ye û noke aware ye li kempa Êsya li bakurê deşta Mosilê. Cûlêtê heta noke bi dehan tablo dirust kirîne û bi rêkeka cêwaz wekû hatiye diyarkirin bi pênûsê rejiyê û dibêje li ayîndekê nêzîk dê evî hunerî pitir pêş êxim û karên mezintir kem. Ev resim madda ez istixdam dikim bes fehma. Risas bidayê min resma dûra min hewlan li ser fehmê nagê bes fehmê çêdikim û meselen tebaşîrê spî û ew ji ber ronahiyê zil û ronahî ew diyar ket. بەس ئەز bi fehmê çêdikim elwana wan ez pê naşixulim. Tabloyên evê nîgarkêşê pitir giringî daye dem û çavên jinê. Di baweriya wê de dem û çavên jinan baştirîn tablo lê dirust dibîtin û sirinca yê beramberî xwe radikêşît. Lewma zorbeyî tabloyên Colêtê li ser dem û çavên gêrnijîn û hêbetî û eşiqgirtî ne. Weke em hemî zanin keçik gelek gotî hiqûqê wî li mujtemeyê me de nîne. Fe min got no ez birekezînim ser qîçikê mianatê di wê çîne gotî tiştê ê li heyata xwe de dibînit. Ez taban min ser canê yanî gotî teqrîben hemî tiştekî li min çêkirine. Ke ser mianat, ser cemal, ser tişta wê. Her li temenê zarokîniyê evê keçê têkvedana hunerê nîgarkêşî dikir û belê piştî karesata Şengalê û hatina wan bo kempa Êsiya wê karê xwe gelek pêş ê xistiye û heta noke çendîn tabloyên xwe firotîne û bi bihayekê gelek baş û çend caran beşdarî di pîşangehan de kiriye. Kawa Omer Dengê Emrîka, Deşta Mosil. بەهۆی ڤایرۆسی کرۆناوە چەندین مانگە لە تەواوی جیهان و لە ژاپۆنیش سەرجەم شوێنە گەشتیاری و شاری یارییەکان داخراون و مناڵان بێبەشترین توێژەکانی کۆمەڵگە بوون، بەڵام کردنەوەی شاری دیزنیلاندی ژاپۆنی دڵی پڕکردنەوە لە هیوا و خۆشی. Parka Dîznîlanda Tokyoyê piştî çar mehan dîsa vebû. Di çarçoveya pêşîgirtina belavbûna vayrusa koronayê de park ji meha duduyê vir ve hatibû girtin. Di parkê de her wiha behra Dîzneyê jî heye. Geştyarên parkê ji ber vebûna parkê pir kêfxweş in. Ez bi kêlecan im ku piştî demekî dirêj niha dikarim li parkê de xwarinan bixwim û bigerim. Min ev tiştan ji zû de nekir. Berê em pir dihatin parkê. Ez pir kêfxweş im ku dikarim herim nava parkê. Heta ku bikarim ez ê li parkê de bigerim û dilê xwe rehet bikim. Di vekirina parkê de tedbîrên xurt tên girtin, tedbîrên wekî dûrketina ciwakî û bikaranîna maskan hatiye dayîn û hejmara geştyaran jî 50% hatiye kêmkirin. Di deriya parkê de jî şewata geştyaran tê kontrolkirin û çalakiyên qerebalix hatiye rawestandin. Biryara kêmkirina hejmara geştyaran di cih de ye. Ji xwe gelekî mirov nikarin serdana parkê bikin. Ez hêvî dikim vîrusa korona xilas bibe û her kes bikaribe serdana Parka Disney bike. Di seransera sêde parkên navdar yên Disneyland hatibû girtin ji ber pandemiya Covid 19 ê. Piştî vebûna parkên li Şangay û Hong Kongê de a Tokyo jî niha vekiriye. ڕۆماننووس هیرمان هیسا دەڵێت، بەبێ وشەکان، بەبێ نووسین و بەبێ پەرتووکەکان مێژوو بوونی نییە و هیچ واتایەک بۆ مرۆڤایەتی نامێنێتەوە. کیژۆڵەیەکی خەڵکی کۆبانێ پاش تەواوکردنی خوێندن لە زانکۆی کۆبانێ، بووە بە مامۆستای مناڵان. بێریڤان بەوە ناسراوە گۆرانی فۆلکلۆرەکان بە شێوازێکی جوان دەڵێتەوە و خەونی ئەوەی هەیە سەرجەم گۆرانیە فۆلکلۆریە کوردیەکانی کۆبانێ و ڕۆژاوا بکات بە دۆسیە و بیانپارێزێت. مەحمود باڵی بۆ زایەڵە سەردانی ئەو خاتوونەی کۆبانێی بۆ کردین. Bêrîvan Bekî hunermendeke ciwan e ji bajarê Kobanê ye. Ji bo hezkirina wê ji hunerê re di Peymangeha Kobanê de beşê muzîkê du sal derbas kirin û dest bi karê mamostê di dibistanên bajêr de kir ta ku zarokan fêrî muzîkê bike. Bêrîvan di dengbêjê de xwe pêş dixe û tenê hewl dide stranên filiklorî bibêje. Di alî mesela dengbêjiyê de min dereng yanî nas kir lê çûçikiyê xwe de min pirî hez dikir ku ez dengbêjiyê gudarî kim. Taybet jî dengbêjiya me Kobanê min hez kir ez gudarî bikim. Yanî mesela em yê ku di cilî min re mesela stranê wê demê re guhdar dikirin ê min ku baqî xwe do vê diket meselen min digot. کا برا سەر بێ یانی ئێ کو جلی من را دگوتن کا ڤ چ چ سترانە گوداری دکیە من ژی حەز کرد یانی گوهی من حەز دکرد گوداری بکێ وا سترانا من پر گوداری دکرد لێ من نەدگوت من زوو زوو نەدگوت یانی. کێف و حالەکێ من ئەدەی ئەگەر تو ئینکاری حەقێ بکێ وێ دونیای. Di nav hevalên xwe de tê nasîn bi Eyşeşana biçûk û tevî ku dengê xwe nêzî dengê Eyşeşanê ye lê Birîvan dibêje ku armanca wê belgekirin û topkirina stranên Kobanê yên kevn e. Loma ew serdana kesên temenmezin dike. Her wiha li çîrokên dengbêjên Kobanê ku hatine çapkirin digere. Ez carna têm vê pirtûkxanê ez meseln dişopînim dixwînim car hê meseln stran nizanî merceî xweş kure ez têm dişopînim têm dixwînim meseln car hê meseln stran ne gerek in Dîroka wê stranê gerek e yanî ilem pirtûka de tê dîn ez dişopînim. Ay lê gulê gula min ê şêrê nar ber dilê min ê. Heval û hezkiriyê dengê Birîvanê hewl didin ji bo wê bibin alîkar ku projeya wê bi ser keve. Birîvan dibêje, Dengbêjên kevn ji bo me dîroka Kurdan bi stranên xwe parastin û dibe ku em jî bi erka xwe rabin û gotin û stranên wan biparêzin. Mehmûd Balî Dengê Amerîka, Kobanê. زانای دەروونشیکاری سیگمۆند فرۆید دەڵێت، هەرچەند حەز دەکەین وا نەبێت، بەڵام ئێمە دابڕاو نین لە نەهامەتی و ناخۆشیەکان. بەهۆی ڤایرۆسی کرۆناوە ملیۆنەها ژنی ئەفریکایی کار و بژێویان لەدەستداوە، بەڵام خانمانی ئەو کیشوەرە لە کۆشش و هەوڵی گەورەدان بۆ دابینکردنی کار و بژێوی بۆ مناڵ و خێزانەکانیان. ڤایرۆسی کۆرۆنا کاریگەری خستووەتە سەر پیشەی ژنان لە وڵاتە فەقیرەکاندا. ڕێبێکا ناکامانیا بە سێ منداڵ و هاوژینە بێکارەکەیەوە وەک چێشتلێنەرێک لە ڕێستۆرانێکدا ڕۆژانە تەنیا کەمتر لە سێ دولاری دەست دەکەوێت. ئێمە ئازارمان زۆرە، پارەیەکی کەممان دەست دەکەوێت لەبەر ئەوەی کڕیار و میوانەکان زۆر کەم بوونەتەوە. لە نزیک ترمیناڵی پاسەکان کە بە گشتی لە شوێنە قەرەباڵغەکانە لە کامپالای پایتەختی ئوگاندا، ئەو و کرێکارەکانی دیکەی ئەم ڕێستورانانە لە چاوەڕوانی مێوانێکدان سەردانی ڕێستورانەکەیان بکا، بەڵام زۆر بە کەمی کەسێک بێت و سەردانیان بکات. من تەنانەت پارەی ئەوەم نییە شەکر بکڕم. ئەم ڤایرۆسە کاریگەری زۆری کردۆتە سەر ئێمە، خاوەن ماڵ داوای کرێمان لێدەکات و پارەی کرێمان نییە بیدەین. بەم حاڵەشەوە ئەوان هێشتا زۆر بەختەوەرن کە تەنانەت ئەم کارەشیان بۆ ماوەتەوە. بازاڕ و ڕێستۆرانەکان بە هۆی ڤایرۆسی کۆرۆناوە زیانێکی زۆری داراییان تووش بووە و بە شێوەیەک کە زۆر کەس ناچار بوون بازاڕ و دووکانەکانیان دابخەن بۆ هەمیشە. زیاتر لە 70 لە سەدی ژنانی ئەفریقی لە پیشە نافەرمییەکاندا لە ناو بازاڕدا کار دەکەن، ئەو پیشانەی کە ئەزموون و ڕێزم و خوێندنیان پێویست نییە. لە ئێستەدا نە پارە هەیە و نە کڕیار، ئەگەر دۆخەکە بەم شێوەیە بڕوات، من دەگەڕێمەوە بۆ گوندەکەمان. ڕێکخراوی نێونەتەوەیی کار مانگی ڕابردوو لە ڕاپۆرتێکدا ڕایگەیاند کە لە هەموو دونیا بە گشتی ئەمساڵ ئەگەری زیاتری هەیە کە ژنان زیاتر لە پیاوان پیشەکانیان لە دەست بچێت. لەم ڕاپۆرتەدا هاتووە کە 41 لە سەدی ژنان لەو بەشانە کار دەکەن کە مەترسی ئەوەیان لەسەرە کارەکەیان بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە لە دەست بچێت و لە کاتێکدا پیاوان تەنیا 35 لە سەدیان لەم شوێنانەدا کار دەکەن. وەرزشوانی ماراسۆن کۆری کاپیلۆنی لە ماوەی حەو ڕۆژدا حەو ماراسۆنی ڕێکخستووە و توانیوێتی 24,000 دۆلار کۆبکاتەوە بۆ ئەو مرۆڤە بەتەمەنانەی کە بەهۆی ئەم ڤایرۆسە نەفرەتیەوە کەرەنتینە بوون. ئەم پیاوە بووە بە ئیلهامبەخشی خەڵکانی دیکەش، هەم بۆ ڕاکردن هەم بۆ کۆکردنەوەی کۆمەک بۆ پشتیوانیکردنی تووشبووانی ڤایرۆسەکە. بەردەوامیی ڕاکردنی وەرزشەوان کۆرنی کاپلەنی کە بۆ ماوەی شەش ڕۆژ بەنێو دەشتاییدا ڕایکرد، بەڵام ڕاکردن بە درێژایی 218 میل لە پێناو سەردانیکردنی داپیرە 98 ساڵانەکەی ڕوث ئەندرێس دوای ئەوەی بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە نەخۆش کەوت، دەبێتە درێژترین و سەختترین و گەورەترین پاداشت لە ژیانیدا. ڕاکردنی کاپلەنی بۆ ڕۆث تا ئێستا بۆ زیاتر لە 24 هەزار دۆلار بەرزبووەتەوە. بۆ مۆبایل و تابلێت تا هاوکاری کردنی بەساڵاچووان بکەن کە بەهۆی ئەم پەتایەوە دابڕاون و. بۆ ئەوەی بتوانن لەگەڵ نزیکەکانیان و خۆشەویستەکانیاندا گفتوگۆ بکەن. هەروەها ماراسۆنی ئەڵترا هۆشیاری زیاتری دا لەسەر دانیشتوان و ئەوانەی هاوکاری تەندروستی پێشکەش دەکەن لە پێناو هەندێک ئاسانکاریدا وەک ڕێزلێنان بۆ گیانی ئەوانەی گیانیان لەدەستداوە. ئەندرێسی نەنکی کە لە سەرەتای مانگی شەشدا تووشی ڤایرۆسەکە بوو زۆر لاواز بوو کە تەنانەت هەندێ ڕۆژ توانای قسەکردنی نەبوو، کاپڵانی کە هەموو ڕۆژێک پەیوەندی پێوە دەکرد هەستی کرد کە ترسی داپیرەی بەرە بەرە زیاد دەکات. هەموو ئەوانە لە پڕ بوو، من خۆم ئامادە کرد بۆ ماراسۆنی ئەلترا لە مانگی سێدا کە بە تەواوی هاتوچۆ ڕاگیرا، ژیانی هەموو کەسێک بە تەواوی گۆڕا. لەو ماوەیەدا دەستم بە پەیوەندیکردن کرد لەگەڵ داپیرم. تا دەهات ترسی زیاتر هەبوو لە ڤایرۆسەکە، ترسی لەوە هەبوو کە ئیتر ئیمە نابینێتەوە و هیچی تر خانەوادە و هاوڕێیەکانی سەردانی ناکەن. کەمێک دڵگران بوو، هەستم کرد کە دەبی شتێک بکەم ئەو تارماییە لە دەروونیدا نەهێڵم. کاپڵانی لە ناوەڕاستی مانگی سێدا دەستی بە ڕاهێنان کرد لە ئەلترا ماراسۆن، بەڵام بەهۆی ڤایرۆسەکە لە ڕاهێنانەکە هاتە دەرەوە. لە ماراسۆنی ئەلترا لە پێرۆ لە مانگی دوانزە بەشداری کرد، هەروەها لە چەندین پێشبڕکێی تردا بەشداری کردووە کە مەوداکەی زیاتر بووە لە 150 میل و هێشتاش لەش و لارێکی ڕێکی هەیە. سەرەتا باش دەستی بە ڕاکردن کرد و ڕۆژانە پۆستی بڵاودەکردەوە، بەڵام لە ڕۆژی شەشەمدا کاتێک دەستی لە دیوارەکەدا، زۆر بێهێز و ماندوو بوو، تەنانەت لە ڕۆیشتندا هێواش بوو، پاشان بە نووسینی پەیام و بەرزکردنەوەی ورەی دەروونی نەنکی، داپیرەی بە تەواوەتی لە ڤایرۆسەکە چاک بوویەوە. ڕۆژێک خۆشەویستەکەم سوزانا پێشنیاری کرد و گوتی، تو لە ئێستادا لە ماراسۆنی ئەلترا هاتوویتە دەرەوە، بۆچی ماراسۆنی بۆ لای نەنکت دەست پێ ناکەی؟ چەند دوورە؟ پێم وت کە 220 میل دوورە، ئەمە مەودایەکی درێژە. پێشبڕکێکەش کە پێشتر بە ناو بیاباندا ئەنجامم داوە، مەوداکەی 156 میل بوو. لە کاتێکدا ناتوانیت لە نزیکەوە سەردانی کەسێک بکەی بەهۆی سەلامەتی و ترسی خەڵک، بەتایبەتی سەردانی ئەوانەی تووشی ڤایرۆسەکە بوون، بەڵام ئەو بەڵێنی داوە لە دوای چاوەڕێییەکی زۆر بەم زووانە باوەش بە نەنکیدا بکات. سوکراتی فەیلەسوفی گریک دەڵێت، نهێنی گۆڕان لەوەدایە کە هەرچی وزەت هەیە بیخەیتە گەڕ نەک بۆ بەرەنگاربوونەوەی ئەوەی کە کۆنە، بەڵکو بۆ بنیادنانی ئەوەی کە نوێیە. تا زایەڵەیەکی دیکە و داهێنان و خەمێکی دیکەی جیهان ماڵاوای.